میلانیا ترامپ هاوسەری سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ڕۆژی یەکشەممە کۆتایی بە گەشتە 4 ڕۆژەکەی بۆ ئەفریقا هێنا و بەرەو واشنگتن دیسی پایتەخت گەڕایەوە. وڵاتی میسر دواویزگەی سەردانەکەی خانم میلانیا بوو کە تێیدا سەردانی ئەهرامەکان و پەیکەری ئەبولهەولی کرد و خالید ئەلعینانی وەزیری ئاسەواری میسری و هەروەها وەزیری گەشت و گوزاری میسری یاوەری خاتووی میلانیان لە گەشتەکەیدا کرد. لە دەمێکی پێشوەختی ئەمڕۆدا میلانیا ترامپ چای بە عەبدولفەتاح سیسی و هاوسەرەکەی ئینتیسار محەممەد عەمر لە کۆشکی سەرۆکایەتی کەوت و پاشان سەردانی باڵۆزخانی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکای لە قاهیرە کرد. دواتر هاوسەری عەبدولفەتاح سیسی سەرۆکی میسری یاوەری خات و میلانیای بۆ فڕۆکەخانە لە قاهیرە کرد و لەوێ بەڕێی کرد.